سڵاو بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە، زۆر خوشحاڵم بۆوە دێمەوە خزمەتتان لە بەرنامەیەکی تری دیالۆگدا. ئازیزان، کاک ئەنوەر حسێن کتێبێکی تازەی لە چاپ داوە بە ناوی ئەزموون و شۆڕش. ئەو کتێبەی بە بۆنەی 46مین ساڵی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان چاپ کردووە. بەداخەوە هێشتا ئێمە کتێبەکەمان نەبینیوە، بەڵام کاک ئەنوەر حسین خوێندنی زانکۆی لە سلێمانی تەواو کردووە و لێپرسراوی دەزگای ئایدا بۆ فکر و لێکۆڵینەوەیە. کاک ئەنوەر گیان بەخێر بی بۆ بەرنامەی دیالۆگ. کاک محێ، ئەم کاتە هەموو کاتێکت خۆش و سپاس بۆ جەنابت و بۆ تەلەفیزیۆنی کۆمەڵە. زۆر سپاس. ئەگەر هەروا بە کورتی تۆزێ باسی ئەو کتێبەمان بۆ بکەی، باستان کردووە کە لەگەڵ 29 کەسایەتی قسەت کردووە و ڕا و بۆچوونی ئەوان بەرامبەر بە یەکێتی نیشتمانی لەو کتێبەدا هاتووە. تۆزێک سەبارەت بەو کتێبە، چونکی بەداخەوە ئێستا من نەمبینیوە و زۆریشم هەوڵدا هەر سەرەکیەکەی چاو لێ بکەم یا بیدایەتەکەی چاو لێ بکەم، بەڵام نەکرا. باسێکی کورتمان سەبارەت بەو کتێبە بۆ. ڕاستیە کاک محی، هیوادارم لە داهاتوە کتێبەکەت بەدەست بگا. ئەمە دەقی ئەو کتێبەیە کە چەند ڕۆژێکە لە چاپ هاتۆتە دەرەوە، وەکو جەنابت باست کرد. لەو کتێبە باس لە دامەزراندن و مێژووی دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان ئەکرێ و لە زاری ئەوانەوە ئەو مێژووە گێڕدرێتەوە کە بەشێکیان لە دەستەی دامەزرێنەری یەکێتی نیشتیمانی کوردستان، بەشێکیان لە هەرە کادرە لە پێشینەکان و مێژووی و قەدیمیەکانی یەکێتی بوون و هەندێکیان لەوانەی کە پێشتر لە ناو یەکێتی بوون جیابوونەوە نەماون و هەندێک لە ئەو کادرانەی کە هێشتا بەردەوامن لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان، ئەو تایبەت بە فایلی باشووری کوردستان. وەل ئەوان ڕوانگە و بۆچوونی جیاوازیان هەیە لەسەر دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان و ساڵ ڕۆژی دامەزراندنەکەی و بەشێ لەو مێژووە کە خۆیان تیایا بوون ئەگێڕنەوە و چۆن دەستی پێکرد و چەنە لە هەلومەرجێکی ناهەموار و دژوارا بوو. بەشی دووهەمی کتێبەکە کە فایلی ڕۆژهەڵاتە، لەوێش سکرتێری حیزبە سیاسییەکانی ڕۆژهەڵاتی کوردستان و کەسایەتییەکان کە دەور و نەخشیان هەبووە، ڕۆڵیان هەبووە لە هاوکاریکردنی یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز مام جەلال لەو دەورانەیە و گوێبیستی ئەو هەواڵە بوون و ئاگاداری ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان بوون، ئەوان سەمیمانە و دۆستانە شۆڕشگێڕانە هاوکاری یەکێتی نیشتیمانی کوردستانیان کردووە، ئەوان ئەو مێژووە گێڕنەوە لە پەیوەند بە باکووری کوردستان، ئەوانەی کە لەناو ئەو حەرەکەتە سیاسیە بوون و دەور و نەخشیان هەبووە و ئاگاداری پەیوەندی نزیکی دۆستانەی یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز مام جەلال بوون و بۆ ڕۆژئاواش بە هەمان شێوە و زایدەن دوو کەسایەتی گرنگ کە ئێستا هاوسەرۆکی کۆنگرەی نەتەوەی کوردستان کەنەکەن، ئەمانە ڕاوبۆچوونی خۆیان دەربڕیوە و ئەم کتێبە بە تەنها بەڕاستی قسەکردن نییە لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان، ئەوەندەی قسەکردنە لەسەر ئەو مێژووە و ئەوانەی کە ڕۆڵیان هەبووە و دەخالەتیان هەبووە و دەور و نەقشیان هەبووە و ئەم حەرەکەتە تازەیەیان لە دوای هەرەسی 1975 لە باشووری کوردستان بۆ گرنگ بووە و کە حەرەکەتێکی چەپ و ڕادیکاڵ و حەرەکەتێکی چەپ و مارکسیست لە باشووری کوردستان خەریکە سەر هەڵەدا و ڕووبەڕووی ڕژێمی بەعس دەبێتەوە. ئەوانە کاک محێ لە هەلومەرجێکا بۆ کە بارودۆخی باشووری کوردستان زۆر نالەبار بوو و شۆڕش هەرەسی هێنابوو و حکوومەتی عێراقی و بەعس پێیان وابوو جارێک کە شۆڕش لە کوردستان زیندوو نابێتەوە. بەڵام گرنگی ئەم کتێبە لەوەیە کە هەموو هێزە شۆڕشگێڕەکان، هەموو کەسایەتی شۆڕشگێڕەکانی ڕۆژهەڵات و باکوور و ڕۆژئاوای کوردستان پشتیوانی ئەم حەرەکەتەیان کردووە و ئەمە لێرە ئەوە ئەگێڕدرێتەوە و ئەوان چیان بینیوە و چیان کردووە و دەور و نەخشی ئەوان چی بووە و کە هەواڵەکەیان بیستووە چەنە موئەسر بوون و چەنە توانیویانە دەعمی ئەم حەرەکەتە بکەن. بۆیە بەشێکی گرنگی ئەوەیە کە ئەم کتێبە ئەیەوێ بڵێ ئەگەر پشتیوانی ئەم هێزە سیاسیانەی پارچەکانی تری کوردستان نەبوویایە ڕەنگ بوو شۆڕش بۆ شکڵە سەرکەوتوو نەبێ وە زوو گەشە نەکا و باسی ئەوەش کراوە کە بەشێک لەو هێزە سیاسیانە شەهیدیان داوە، قوربانیان داوە، بەشێ لە پێشمەرگە و سەرکردەکانیان لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان ڕاهێنانیان کردووە و گیانیان لەدەستداوە. بەڵێ بەڵێ، زۆر سپاس. باشە کاک ئەنوەر، ئێستا کە ئەو باسانە حتمما کراوە بە تور و تەفسیری، بەڵام ئەگەر ئاوڕێ بدەینەوە ئەوە 46مین ساڵی دامەزراندنی یەکێتی نیشتمانیە، ئەگەر ئاوڕێ بدەینەوە لەو کاتە کە شۆڕشی نوێ دەستی پێکرد و هەر بۆ جۆرە خۆشتان ئاماژەتان پێکرد لەگەڵ ئێستا ئەگەر هەڵی بسەنگێنین، پێتان وایە یەکێتی نیشتمانی کوردستان ئەو جێگە و پێگەی و ئەو سەردەمە تەبعەن لە بدایەتەوە زەعیف بوو، بچووک بوو، بەڵام زۆر سەریع پەرەی سەند و ببوو بە هێزێکی سەرەکی لە کوردستانی باشوور. بەڵام پێم خۆشە بزانم فەرق و جیاوازیەکان هەم ئەو کەسایەتیانە چۆن باسیەکان هەر بۆ خۆتان چۆنی هەڵەسەنگێنن ئەو کاتە و ئێستەی. ئەوەی جەنابت ڕاستە لە ڕاستیە لە 75 و کە مێژوەکەی دامەزراندنەکەی بریتە لە 1/6، ئەو ئەوەی کە جەنابت باست کرد لەبەرەوەی کە لە باشووری کوردستان شۆڕشی پارتی دیموکراتی کوردستان هەرەسی هێنابوو، بۆیە نائومێدی زۆر ڕووی لە خەڵک کردبوو، بۆیە حەرەکەتەکە هێواش هێواش ئەکەوتە سەر پێی خۆی و کۆمەڵەی ڕەنجدەران و مەسەلەن بزوتنەوەی سۆسیالستی کە ئەوانە دواتر بوون بە لەگەڵ بزوتنەوەی شۆڕشگێڕان بوون بە سێ باڵی ناو یەکێتی نیشتیمانی کوردستان، وردە وردە ئەوانە کە بەشێکی زۆریان پێشتر لە شۆڕشا بوون بەشداریان کرد، بەڵام کارێزماتیکی ئەم حەرەکەتە خودی جەنابی مام جەلال بوو. لە سەرەتاوە حەرەکەتێکی بچووک بوو و وەکو ئەو نائومێدیەی کە باڵی کێشاو بەسەر خەڵکا تەئسیری زۆر دانابوو کە بەشداری شۆڕش ناکەن، کە شۆڕش ناتوانێت سەرکەوتوو بێ و بەعس بە هێزێکی زەبەلاح و بە بەو پەڕی بێویژدانی و بەو پەڕی توندوتیژی و دڕڕەقانە خەریکی سەرکوتکردنی خەڵکی کوردستان و شۆڕشەکەی بوو. بۆیە وردە وردە گەشەی کرد. بەڵام لەبەرئەوەی کە مەسەلەن بۆشایەکی سیاسی و لە نەبوونی حەرەکەتێکی شۆڕشگێڕانە، بۆیە وردە وردە گەشەی کرد و گەشەکردنەکەی یەکێکیان پەیوەندی بە ئەو ڕابەرایەتی و سەرکردایەتیەوە هەبوو کە ئەو کاتە یەکێتی نیشتیمانی کوردستانی بەڕێوە برد و دوای ئەوە وەکو وتم ئەو هێزە سیاسیانەی مەسەلەن لە ڕۆژهەڵاتی کوردستان چ هێزە سیاسیە شۆڕشگێڕەکان و چ ئەوانەی کە لە ڕووی ئیدۆلۆژیەوە وەکو مەسەلەن کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستان و بنەماڵەی موهتەدی بە تایبەتی کاک سەڵاحی موهتەدی و کاک محەمەدی حاجی عەلی لە بێژوێ پێم وایە گەر ئیشتیبا نەبم و زۆر کەسایەتی پشتیوانی ئەم حەرەکەتەیان کرد و زائیدەن هەندێ لە شۆڕشگێڕانی حیزبی دیموکراتی کوردستان و دواجار مەسەلەن لە ڕۆژئاوای کوردستان بەڕێز حەمید دەروێش و خەڵکانی وەکو عومەر شێخ موس کە خۆی بوو بە دەستەی دامەزرێنەر و خەڵکانی تر پشتیوانی ئەم حەرەکەتەیان کرد. لە باکوور هەڤاڵ خەجۆ حەرەکەتێکی سیاسی پێش دروستبوونی پارتی کرێکارانی کوردستان ئەوانە پشتیوانیان کرد و لە هەموو پارچەکان. بۆیە مەبەستمە بڵێم ئەو پشتیوانیەی ڕۆژهەڵاتیەکان و ڕۆژئاواییەکان و باکووریەکان زایدەن ئەو ئینرژی ئیمکاناتوانەی کە لە باشوور هەبوو هەمووی وای کرد حەرەکەتەکە بەهێز بێ و ئەمە خاڵێکی بوو کاک مهێ. خاڵێکی تری ئەوە بوو کە ئەم حەرەکەتە حەرەکەتێکی جیاواز بوو لە حەرەکەتی پێشوو، حەرەکەتی سیاسی پێشوو کە حەرەکەتێکی نەتەوەیی یا با بڵێم ناسیۆنالیستانە بوو، ئەم حەرەکەتە خۆی وا دەرخست بوو کە حەرەکەتێکی شۆڕشگێڕانەی چەپ و مارکسیستییە و هەر دوایە بۆیە باڵی بەهێزی یەکێتی نیشتیمانی کوردستان کە کۆمەڵەی مارکس لینینستی کوردستانی عێراق بوو بیدایەت، دوایش بوو بە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان، بانگەشەی ئەوەیە کرد کە نوێنەرایەتی بزوتنەوەی چەپ و کرێکاری و خەڵکی زەحمەتکێش و کرێکارانی کوردستان ئەکا. بۆیە ئەمە لەو دەورەیە لەو دەورەیە دەور ڕۆڵی گەورەی هەبوو لەوەی کە خەڵک لە دەوری حەرەکەتێکی چەپ کۆبێتەوە و بەشێک لە هێزە چەپەکانی ئەو پارچانەی تریش هەر بەو دەلیلە پشتیوانیان لە لە شۆڕش و لە یەکێتی نیشتیمانی کوردستان کرد. جا ئەوە بە شوێنی خۆی کە لە دواترا ڕەنگە یەکێتی نیشتیمانی کوردستان لەو چەپ و حەرەکەتە مارکسیستیەوە بەرەو ڕاست و بەرەو لادانە ڕوا و ئەکەوێتە سەر ڕێچکەیەکی تر، ئەوە بابەتێکی ترە. بەڵام ئەو مقاومەتێک کە دەستی دایە بەرامبەر بە بەعس وای کرد کە بەشێ لە دەوڵەتانی وەکو لیبیا، وەکو سووریا و تەنانەت هەندێک جار باس لە یەکێتی سۆڤێتیش دەکرێ پشتیوانی لە ئەمە بکەن بەرامبەر بە ڕژێمی بەعس و هیچ حەرەکەتێکی تریش لە باشووری کوردستان نەمابوو جگە لە یەکێتی نیشتیمانی کوردستان و کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان. بۆیە بە نەزەری من ئەو مێژووە ئەو مێژووە مێژوویەکە کە ئێستا ئەم ئەم کەسانی کە لەنا ئەم کتێبە ئەیگێڕنەوە ئاسان نییە و سادە نییە و. پێویستی بەڕاستی بە مەحاڵ بووە و پێویستی بە لێبوردەی و لە خۆبردون هەبووە، بەڵام بەڕای من پشتیوانی ئەو پارچانەی کوردستان ڕۆڵ و دەور و نەخشی گەورەی هەبوو لە سەرکەوتنی شۆڕشەکە. بەڵێ کاک ئەنوەر، تەبعەن پشتیوانی ئەو هێزانە هەروا بە خۆشتان ئاماژەتان پێکرد بەشێکی دوایەوە کە لێ نەبوو، یانی تەئسیراتی شۆڕشی باشوور بە عام ئەو کاتەی وا پارتی دیموکراتی کوردستان بوو لەسەر لەسەر هەموو چوار بەشی کوردستان تاسیری هەبوو و کاتێک کە ئەو شۆڕشە لەخەرە هەرەسی هێنا ئەو بۆشاییە بوو بە هۆی ئەوە کە ئەو هێزانە زۆر بە گەرمی پشتیوانیان لە یەکێتی نیشتمانی کردوە بوژانەوەیەک بوو و تەبعەن هێزی وا هەر بۆ جۆرە خۆشتان ئیشارەتان پێکرد حتا کەسایەتیان نارد بۆ نمونە کۆمەڵە کاتی خۆی هاوڕێ خانەی نارد بۆ ناو ڕیزەکانی یەکێتی نیشتمانی دواتر دکتۆر جعفر و مامۆستا برایم و هەندێک کەسایەتی و ئەوە هەر هەتاکو بووە هەتاکو ئەو ئەواخرێش پێش لەوەی کە ڕژیمی سەدام بڕوخێ ئەو پەیوەندیانە هەر بووە یارمەتیەکان هەر بووە بەڵام ئەو ئەوەی وا ئێستا چاوی لێ بکەین لە یەکێتی نیشتمانی خۆشتان باستان کرد بەرەو ڕاست چووە وەزعیەتی لە پێناسەی یەکێتی نیشتمانی کوردستانە ئەوترێ سەر بە باڵی سوسیال دموکراتە و ئەندامی سوسیال بەڵێ بەڵێ لە دنیاە ئایا بەڕاستی ئەوە ئەتوانین ئەگەر بۆ خۆشتان ئاگدار بن ئێستا سوسیال دموکراسی لە دنیا بۆ خۆی تووشی قەیرانی ئیدۆلۆژی بووە ئایا ئەتوانین بڵێن یەکێتی نیشتمانیش تووشی قەیرانی ئیدۆلۆژی بووە؟ لە ڕاستیا ئەوەی جەنابت دێڵێ ڕاستە و بە دوای ڕاپەڕینی خەڵکی کوردستان لە باشووری کوردستان بەشێکی زۆری هێزەکان بەرەو ڕاست و نەتەوەیی چوون و ئەوانش کە بە یەکێتی نیشتیمانی کوردستانیشەوە کە خۆیان بە هێزی سۆسیال دیموکرات دەزانن ئێستا بۆچوونێک هەیە لە ڕوانگەی مارکسیستەکانەوە کە سۆسیال دیموکراتەکانیش هەر سەر بە باڵی ڕاستن و ئەو دیعای کە سەبارەت بە چەپ بوونەیکەن زۆر واقعی نییە. لە ڕاستیا یەکێتی نیشتیمانی کوردستان بە ڕێی من کە لە باشووری کوردستان یەکێکە لە هێزە پێشەنگەکانی بزوتنەوەی خەڵکی کوردستان و دەور و نەخشی هەبووە و ڕۆڵی هەبووە بەڵام سەبارەت بە ئەوەی کە لە ڕووی ئیدۆلۆژیەوە بە نظری من ئیدۆلۆژی لە ناو ئەحزابی سیاسی لە باشووری کوردستان تەواو کاڵ بۆتەوە و بە تایبەتی دەور و نەخشی حەرەکەتی چەپ یان ئەوانەی کە و ئەوەی کە بانگەشەی سۆسیال دیموکراتیش دەکرێت بە ڕێی من یەکێتی نیشتیمانی کوردستان وەکو هێزێک وەکو ئەندامی سۆسیال ئەنتەرناسیۆناڵ نەیتوانیوە پرەنسیپەکانی سۆسیال دیموکرات بوون لە ناو جامیعەی کوردستانە پیادە بکە جێبەجێکە بەو دەلیلەی مەسەلەن لە سادەترین پێناسەکانی سۆسیال دیموکراسی عەدالەتی کۆمەڵایەتیە کە لە باشووری کوردستان بە گشتی عەدالەتی کۆمەڵایەتی زەعفی هەیە و خەڵک گلەیی هەیە لەم بابەتە و مەسەلەی شەفافیەت و ناعەدالەتی و گەندەڵی ئەمانە بەشێکی زۆری لە کوردستان بوونی هەیە و لە هەمان کاتا ئێمە شایدی ئەوەین زۆر مەسەلەن بەشێک لە ژنان کە گلەییان هەیە وەکو پێویست لە کۆمەڵگا دەور و نەخشیان پێ نادرێ و مەسەلەن بەشێک لە ژنان ئەکوژرێن هەموو ئەوانە بە نەزەری من و هەموو ئەو ڕوانگانی کە سۆسیال دیموکراتەکانی ئێستای مەسەلەن وەک وڵاتێکی ئەسکەندەناڤی مەسەلەن پیادەیەکە نەتوانراوە لە کوردستان پیادە بکرێ بۆیە بە نەزەری من سۆسیال دیموکراتی یەکێتی نیشتیمانی کوردستان سەرەڕای ئەوەی کە دیفاع لە ئازادیەکان و ئازادی ڕاگەیاندن و ئازادی عەقیدە و بەیان و ئازادی ژنان و زۆر بابەت دەکا و دەور و نەخشی هەبووە لەم بارەیەوە، بەڵام بە نەزەری من یەکێتی نیشتیمانی کوردستان ئەگەر بیەوێت تەواو هێزێکی سۆسیال دیموکرات بێ و مانیفێست و پرەنسیپەکانی سۆسیال دیموکراتی جیهانی جێبەجێ بکا و چاو لە سۆسیال دیموکراتەکانی ئەسکەندەناڤیا و سوید و نەرویج و دانیمارک بکا، بە نەزەری من هێشتا هەنگاوی پێویستی هەڵنەگرتووە و بەڵێ ئەڵبەتە کاک ئەنوەر داوای لێبردن سوسیال دموکراتەکانی سکاندیناویش کە زۆر بەناوبانگ بوون لە ئاستی جیهانیە بۆ مەسەلەی عەداڵەتی ئیجتماعی یا لەیرە شتێکی پێ ئەڵێن بە ناوی کۆمەڵگای کۆمەڵگای ئازاد و کۆمەڵگای کە بلەخەرە لەو کۆمەڵگا خەڵک ژیانی ئاسایی ببێت ئەوە لەوە زۆر دوور کەوتوێتەوە ئەوە. من بۆیە وتم مەسەلەی قەیرانی ئایدۆلۆژییە، مەبەستم ئەوەیە کە دێتە سەر جوابدانەوە بە پرسەکانی ڕۆژ، جوابدانەوە بە موشکلاتی ڕۆژ زۆرتر نزیکەبنەوە. ئێستا سوسیال دموکراسی بۆ نموونە لە وڵاتی سوئێد کە من لەوێ ئەژیم، لە وڵاتی سوئێد سوسیال دموکراسی بە تەنیا خۆی ناتوانێ دەوڵەت پێک بێنێ، مەجبوورە بەشێک لە ئەحزابی ڕاستی لەگەڵ خۆی خستووە و بەو نەوعەوە توانیوێتی لە دەوڵەتا بەشداری بکا و ئەوە ناتوانێت زۆر سەقامگیر بێ و ناتوانێت زۆریش بەردەوام بێت. ئەگەر ئێمە بینە سەر مەسەلەی کوردستانیش، یەکێتی نیشتمانیش تا ئەندازەیەک ئەگەر بیرە بیتە سەر ئەوەی کە چۆن هەڵسوکەوتی کردووە زۆرتر نزیک بووەتەوە لە پارتی. و تەقریبەن سیاسەتێک ئەباتە پێشەوە کە مەجبورە وای لێ بکات، مەبەستم ئەوەیە قەیرانەکە لەوە سەرچاوە ئەگرێ، ئەمە بووە بەوەی کە هێزی تریش زیاتر قودرەتمەند بن، بەهێز بن وەکو ئیسلامیەکان و وەکو هێزی تر. ئەگەر لێرە ئەحزابی پۆپۆلیستی ڕاستی ڕاسیسم یا ڕاست زۆر بەهێزەبن لە کوردستان لە ڕابتە لەگەڵەوە بەرەنجەرەیاناتی ئیسلامی بەهێزەبن. ئایا هیچ کارێکە کرێ بۆ ئەوەی ئەم یەکێتی بخرێتەوە سەر هەرەو ڕێگەی پێشووەی خۆی؟ کاک محێ ئەوەی جەنابت ڕاستە، ڕاستە سۆسیال دیموکراتی ئێستا لە دنیاە گرفتی هەیە و بەشێ لەوەی کە لە جەنابت دێڵی لە ئەسکەندەناڤیە پاشەکشەی کردووە و لە بەشێ لە وڵاتانی پێشتر کە تەنانەت لە وڵاتانی خۆراوای ئەوروپا لە نەمساوانە کاریگەر بوون ڕاستەکان و پۆپۆلیستەکان دەسەڵاتیان نووسوە بەڵام ئێمە خوازیاری ئەوەین کە هێشتا ئەوەی کە لە ئەسکەندناڤیا کراوە مەسەلەن سۆسیال دیموکراتی وەک هێزی وەک نیشتمانی کوردستان 150شی بکە. ئێمە ڕەنگە لە هەرێمی کوردستان بە 100 ساڵی تیش ناتوانین ئەوەی کە سۆسیال دیموکراتەکان مەسەلەن خستویانەتە ئەجێندای کاریانەوە نەک ئەوەی کە ساختار و بنەما فکری و بنەمای مێژوویەکانی ئەوەی کە سوید و ئەسکەندەناڤیای وا لێکردووە. خۆ لانی کەم ئەو سۆسیال دیموکراتانە لە دەسەڵاتیانە زۆر تەرحی باش و زۆر مەسەلەن مەسەلەی بێهداشت و پەروەردە و سیستەمی تەندروستی و ئازادی میدیا و ئازادی ژنان و وەک یەکی لە پەرلەمان و لە سیستەمی سیاسی هەموو ئەوانە خۆ ڕەنگە شتی زۆر کۆن و مێژووی نەبن. ئێمە مەسەلەن لایەنی کەممانەیە کە بەشێک لەوانە جێبەجێ کرێ. سەبارەت بەوەی کە جەنابیشی دەڵێ بە نەزەری من ئەوەش دروستە مەسەلەن یەکێتی نیشتیمانی کوردستان هەر بەهۆی ئەوەی کە پاشەکشەی کردووە لە ئیدۆلۆژیی خۆی بۆیە زۆر جار ئەبینی تاڵەموویەکی باریک یەکێتی لە پارتی جیاکاتەوە کە بە نەزەری من ئەم تاڵەمووە پێویستی بە فراوانبوون هەیە یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕووی ئیدۆلۆژی و ستراتیژی و هەموو بەهاکانی ئینسانی و کۆمەڵگاوە پێویستە تەواو جیاتر بێ لە پارتی دیموکراتی کوردستان. و مەسەلەن لانی کەم مەسەلەی ئینسانی و چەپ بوون و سۆسیال دیموکراتیەکەی و خزمەتی کۆمەڵگا مەسەلەن پیاچوونەوەی پیا بکە و یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێ مەسەلەن ڕەخنەی ئەوی لێ بگیرێ بۆ هێزی یەکەم یە لە کوردستان بۆچی لە دەیەی لە 75 هەتا دەورانی ڕاپەڕین یەکێتی نیشتیمانی کوردستان تاکە هێزی شۆڕشگێڕ بووە کە دەور و نەخشی زۆری بووە. بە داوای لێبردن لە بینەرانی خۆشەویست، کێشەیەکی تەکنیکی هاتە پێشەوە، پەیوەندیمان لەگەڵ کاک ئەنوەر پچڕا. کاک ئەنوەر گیان دیسان بەخێر بیتەوە. لە قسەکانتانا باسی وەتان کرد ئەگەر لە کوردستان ئێمە ئێوە بتان توانیایە هەر بە ئەندازەی ئەوەی وا پەنجای ئەوەی وا لە سکاندیناوی کرا بتان توانایە لە کوردستان دابمەرزێ یا جێبەجێ بکرێت زۆر زۆر جێگەی خوشحاڵی بوو لەوەوە فەرموو درێژ بدەمە قسەکانتان. لە ڕاستیا باسی ئەوەمان کرد ئێمە خۆ ئێمە مەسەلەن زۆر کۆمەڵگای کوردستان زۆر خوشگوزەرانتر و باشتر و عەدالەتتر و شەفافترە بووە کە بەشێکی زۆری ئەو مەبادیئەکان و مانیفستەکانی سۆسیال دیموکراسی لە هەرێمی کوردستان جێبەجێ کراوە کە جێبەجێ بکرایە کە بەداخەوە نەکراوە. ئەوە دیوێکی دیوێکیش باسی پەیوەندیەکە ئەو پەیوەندیە کاڵبوونەوەی پەیوەندیە ئیدۆلۆژیەکان و بەرنامەی یەکێتی و پارتیمان کرد مەسەلەن یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێ ئەوەی کە لە ڕابردوو و لە سەرەتاوە دەور و نەخشی هەبوو لە کۆمەڵگای کوردستان و کۆمەڵگای ڕێکخستبوو ئەبێ ئەو دەور و نەخشەی بمێنێ یا هەبێ یا زۆرتری کا و بە نەزەری من ئەوە خاڵێکی گرنگە کە هیوادارم لە دەورانی داهاتوو بتوانێ ئەوە بکا کە هێشتا ڕەخنەی کۆمەڵگای لەسەرە وەکو هەموو هێزە سیاسیەکانی تر، بەڵام لەگەڵەوەشا خەڵکی کوردستان ئومێدی زۆرتریان چاوەڕوانی زۆرتریان لە یەکێتی نیشتیمانی کوردستانەوە بەڵام. کاک محێ بابەتێکی گرنگ هەیە ئەوەی کە لە حزوری جەنابی مام جەلال یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی کاریگەرتر و دەور و نەخشی زۆرتر و لە مەبادیەکانی سۆسیال دیموکراتی و مەبادیەکانی هیومانستی و ئینسانی و ڕێزگرتن لە مەسەلەی ژنان و و ڕێزگرتن لە تێکۆشەرانی ئەحزابی سیاسی پارچەکانی تری کوردستانیش ڕۆڵ و دەور و نەخشی گەورەتری هەبوو و لە ئینتەرناسیۆناڵ و لە عێراق لە مەنتقەیە هەموو ئەوانە بە نەزەری من بەشێکی زۆری پەیوەندی بە خودی شەخسی جەنابی مام جەلالەوە هەبووە لە کە ئێستا لە غیابی ئەوە بێگومان یەکێتی نیشتیمانی کوردستان لە بەشێک لەمانە پاشەکشەی کردووە. بەڵێ بێگومان کەسایەتی مام جەلال تاسیری زۆری بووە، بەڵام شتێک کە بە نەزەری من زۆر جێگەی سەرنجە چاوی لێ بکەین سوسیال دموکراسی لە ئورووپا زۆر خۆ لەوێ تەبعەن لێرە چەک نییە خۆ زۆری چەک نییە کە ئەیبڕێتەوە ئەوەی وا ئەبێ بە هێز و پشتیوان بۆ هەر حزبێکی سیاسی خەڵکە خەڵک ئایا چەنێ پشتیوانن و تۆ چەنێ لە هێزی خەڵک ئیسفادە ئەکەی ئەوەی وا ئێمە بینیومانە لە کوردستان کەلێنێکی زۆر لە بەینی جەماوەر و دەسەڵاتدا هەیە چۆن ئەم کەلێنە ئەبێ پڕ بکرێتەوە بەڕاستی؟ لە ڕاستیا ئەو کەلێنە لە بیدایەتا کاک محیا با بڵێم لە دوای ڕاپەڕ لە سەرەتای ڕاپەڕین خەڵکی خەڵکی کوردستان باوەشیان بۆ هێزە سیاسەکان کرد بۆ پشتیوانی ئەم حرەکەتە سیاسیانیانە کرد و چۆن لە ڕابردوو قوربانیاندا بوو لە دوای ڕاپەڕین و لە خراپی بارودۆخی ئابووری و لە فشاری بەعس بۆ سەر هەرێمی کوردستان و و دواجار تەنانەت لە شەڕی ناوخۆ و لە پەلاماردانی داعش و ئەوانە بە دەیان هەزار پێشمەرگە شەهید بووە، گیانیان بەخت کردووە لە پێناو ئەم وڵاتە. بەڵام وەختێکە مەسەلەن بارودۆخی هەرێمی کوردستان لە بارودۆخێکی ئابووری باش، لە بارودۆخێکی سەقامگیری باشا هەبوو، بێگومان بەشێک لە کۆمەڵگای کوردستانی بەڵام خەڵکێکی زۆر لە کۆمەڵگای کوردستان لەوانەیە کە پێشتر باسم کرد گرفتیان هەبوو، گلەییان هەبوو، ناڕەزایەتیان هەبوو لە مەسەلەی ناعەدالەتی، لە مەسەلەی گەندەڵی، لە مەسەلەی زۆر بابەتی تر، پەیوەندی سیاسی، ئەحزابی سیاسی لەگەڵ وڵاتانی مەنتقەکە و دەخالەتی وڵاتانی مەنتقەکە و هەندێ جار لەسەر مەسەلەی فقر و بێکاری و لەسەر مەسەلەی کوشتنی ژنان و ئەمانە هەمووی بە نەزەری من ڕەخنەی خەڵک بوو لە هێزە سیاسیەکان و بۆیە هێزە سیاسیەکانی کوردستان و بەتایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان ئەبوو مەسەلەن ئەم ڕەخنە و نەزەر و بۆچوونانە بە نەزەری ئەتیبار وەربگرێ و کاری لەسەر بکا و بتوانێ مەسەلەی کە جەناب دکتۆر خۆ هێزی سیاسی لە هەموو دنیا کاک مەحی وایە لە ئەسکەندەناویاوانی هێزی سیاسی ئەگەر جەماوەری لە پشت نەبێ ئەگەر نفوز و کاریگەری نەبێ دەور و نەخشی نابێ و ناتوانێ بۆیە پێویست مادام پێویستت بۆی ئەجێندایەک و بەرنامەیەکی باش جێبەجێکی کەواتە پێویست بۆیە کە خەڵک لە پشتت بن و خەڵکی و خەڵکێک کە قوربانیان داوە لە ڕابردوو ئێستاش ئامادەی ئەو قوربانیدانن بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان بەشێک لە خێزان و خانەوادەی شەهیدان و ئەنفالکراوەکان و کیمیابارانی هەڵەبجە و زۆر لەوانەی کە لە ڕابردوو قوربانی گەورە گەورە و زەبەلاحیان دابوو لە پێناو نیشتیمان و ئەوانە گلەیان هەیە بۆ نمونە ئەو گلەیانە بە نەزەری من هێشتا زۆری ماوە. و هێشتا لە شوێنی خۆیەتی گلەیەکانیان، بۆیە ئەبێ وڵام بەم گلەیانە بدرێتەوە، وڵام بە خواستەکانی خەڵک بدرێتەوە، مەسەلەن خەڵک داوای کارەبای بەردەوام، داوای مەسەلەن سیستەمی تەندروستی باش، داوای سیستەمی پەروەردەی باش، ئەوانە ئەکا و داوای خۆشگوزەرانی زۆرتر ئەکا و خەڵک حەقیەتی ئەم ئەم مافە سادانەی خۆی داوا بکا لە حکومەتی هەرێمی کوردستان کە مەسەلەن لە زۆر شوێنان نەیتوانیوە بیکا. ئەوە کاک محی بە مانای ئەوە نیە خەڵک حکومەتی هەرێمی کوردستان یا یەکێتی نیشتیمانی کوردستان ڕەت دەکاتەوە، بەڵام خەڵک تەوەقوعی سەقفی تەوەقوعەکانی لەسەرەوەیە و ئەیەوێ خۆشگوزەران بژی و ئەیەوێ مەسەلەن ئازادی زۆرتر هەبێ و ئەیەوێ بەرابەری زۆرتر هەبێ و ئەیەوێ مەسەلەن بارودۆخی ئابووری و ژیان و مەعیشەتی باشتر بێ و سیستەمی پەروەردە و بهداشت و تەندروستی باشتر بێ، ئەمانە هەقی سادەن. بە نەزەری من باشووری کوردستان یا هەرێمی کوردستان سەرەڕای ئەوەی کە لەبەردەم مەترسی وڵاتانی مەنتەقەیە، سەرەڕای ئەوەی لەبەردەم گروپی گروپگەلی مەترسی وەکو داعشایە و ئەوەی کە بینی ڕۆژانە تورکیا و ئێران و وڵاتانە دەخالەت دەکەن گرفت و بەرینگ سەمسە، هەموو ئەو گرفتانە حەقیقی و واقعین و لەم بارەیەوە یەکێتی نیشتیمانی بەسەر لە تەنها شەڕی داعش مەسەلەن لە ڕیزی پێشەوەی شەڕەکان بووە و مەسەلەن بەشێکی زۆری شەهیدی داوە، بەڵام قسەکە ئەوەیە کە. ئەو مافانەی خەڵک داوایەکا ئەبێ یەکێتی بە ڕەسمی بیان ناسێ و ئەبێ لە پشتیان بێ و ئەبێ لە لە و و بتوانێ مەسە ئەو گلەیانەی کە خەڵک خانەوادەی شەهیدان و خێزانەکان مەسە ئاشتیان بکاتەوە و گلەیەکان بە نەزەری ئیعتیبار وەربگرێ. ئایا ئێوە بۆ خۆتان هەست بەوە ئەکەن یانی گەشبینن بەوە کە یەکێتی بەرەوە بەرەو ئەوە ئەچێ کە ئەو کەلێنە پڕ بکاتەوە؟ لە ڕاستیا هیوادارین هیوادارین کە بتوانێت ئەوە بکە و هیچ بەڕێی من هیچ مەسەلەن فۆرمێکی تر و هیچ شێوازێکی تر نییە بۆ وەڵام نەدانەوە بە خەڵک یانی هەر ئەوەیە کە بێ ئەو کەلێنانە پڕکاتەوە و گوێ لە خەڵک بگرێ و داخوازیەکانی خەڵک جێبەجێ و تەنها و تەنها ئەمە ڕێگا چارەیە. بەڵێ کاک ئەنوەر ئێوە لە قسەکانتانا باسی ئەوەتان کرد کە هێزەکانی ئەو سێ بەشەی تری کوردستان باکوور و ڕۆژاوا و ڕۆژهەڵات یارمەتیان داوە و یەکێتی نیشتمانیش لە کات و ساتی خۆیان بە هانای ئەم بەشانەی تری کوردستانەوە چووە و یارمەتی داون. ئێستا ئێمە ئەبینین کە لە باکووری کوردستان ئەوە ڕۆژانە حکوومەتی تورکیە زیاتر و زیاتر زەخت دەخاتە سەر خەڵکی کوردستان، هێزی سیاسی لەوێ ئەخاتە زیندان و دووریان ئەخاتەوە لە ساحەی سیاسی. لە ڕۆژاوای کوردستان ئەگەر نیمچە دەسەڵاتێک هەیە، بەڵام ئەویش زۆر لە لایەن هێزەکانی ترەوە فشاری لەسەرە و هەمیشە لە خەتەرایە و ترسی ئەوە هەیە کە ڕۆژێک دیسان داگیر بکرێتەوە. ڕۆژهەڵاتی کوردستانیش بۆ خۆتان زۆر چاک ئاگەدارن، ئیتر ئەوە لە کۆڵبەرەوە بگرە کە ئەکوژرێ، ئیعدام و دەستگیرکردنی هەڵسوڕاوانی سیاسی و کرێکاری و هەموو ئەو شتانە هەیە. یەکێتی نیشتمانی ئەبێ چۆن لە بەرامبەر ئەم وەزعیەتە وا لە شوێنەکانی کوردستانەوە هاتووەتە پێشەوە پیشان بدا کە هاوچارەنووسە لەگەڵ ئەو بەشانەی تری کوردستان، چی ئەبێ بکا بۆ ئەمە؟ کاک محێ لە ڕاستیا ئەو کتێبەی کە لەبەر دەستمایە و جەنابت بە قسە و باسەکەی لەسەر ئەکەین ئێمە ویستوومانە بزانین مەسەلەن هێزە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە زمانی خۆیانەوە چیان کردووە بۆ ئەم شۆڕشە و بۆ باشووری کوردستان و مەسەلەن کە لە لە زەمانی مەلا مستەفاوە و لە دواتر لە لە دەورانی شۆڕشی تر و لە شۆڕشی نوێ و لە ڕاپەڕین و لە سیوێکی ئاب و لە لە هەموو ئەو کارەساتانەی مەسەلەن کە بەسەر خەڵکی باشووری کوردستانا هەبووە، خەڵکی ڕۆژهەڵات دەرگا و ئامێز و باوەشیان ئاوەڵا بووە و مەسەلەن بەردەوام پشتیوانیان لەم حەرەکەتە شۆڕشگێڕە کردووە و ئەمە بۆ باکوور و بۆ ڕۆژئاواش ڕاستە. ئەمان ئەم مێژوویان گێڕاوەتەوە کە مەسەلەن چۆن پشتیوانیان کردووە چ لە ڕووی مادیەوە چ لە ڕووی سەربازیەوە چ لە مەسەلەوەی کە تۆ باست کرد مەسەلەن بە ڕۆژهەڵاتی کوردستان بە نموزە وەربگرین یەکەم شەهیدی کۆمەڵەی شۆڕشگێڕ یا با بڵێم کۆمەڵە لە ناوریزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان کاک خانە لە دڕی لە ناوچەی ماوەت شەهید دەبێت و دواجار دکتۆر جەعفەر و کاک ئەمینی حسامی عەفو کاک ساعدی وەتەندوست مامۆستا برایم لەم حەرەکەتەیا بوون و و جەمیلەی ڕەحیمی و گوڵەی قوبادی ئەوانە خۆیان ئەیگێڕنەوە لەو مساحبانەی کە من کردوومە کە ئەوان چوون بۆ دەورە و ڕاهێنان لە ناو یەکێتی نیشتیمانی کوردستانە و مام جەلال چەنە دەعمی کردوون و چەنە پشتیوانی کردوون لەو کار مەسەلەن ئەمە لە ڕۆژاوا وتم کاک عومەر شێخ موس بۆ خۆی لە دامەز دەستەی دامەزرێنانی یەکێتیە مەسەلەن بەشێکی زۆری ئیمکاناتی تەکنیکی و ڕادیۆ ئەوانە بەشانی مامۆستا حەمید دەروێش کە گیانی لە دەستداوە خەڵکانی تر بەڕێوەچووە و لە باکووری کوردستان مەسەلەن زۆر خەڵکان نەنەوە مەسەلەن لە یەکەم بەیاننامەی یەکێتی نیشتیمانی کوردستان کە کراوە بە زمانی فارسی لە ڕۆژهەڵاتی کوردستان کاک حەسەن قازی کردوێتی و مەسەلەن وەکو وتم بنەماڵەی مهتەدی کاک عەبدوڵڵا و کاک سەڵاحی برای و مەسەلەن ئیبراهیمی عەلیزادە و بنەماڵەی عومەری ئیلخانی زادە و ئەوانەی تر هەموو ئەوانە پشتیوانی گەورەی ئەم حەرەکەتە بوون. بۆیە بە نەزەری من لە بەرامبەر ئەو پشتیوانیەی کە لە سەرەتای دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان هێزەکانی ئەم پارچەی کوردستان و خەڵکانی سیاسی و ڕۆشنبیر و دواجاریش لە دەورانی ترا مەسەلەن لە دەورانی بەعسا مەسەلەن پەیوەندیەکانی کۆمەڵە و دیموکرات لەو مێژوە لەگەڵ بەعس هەتا ئێستاش بە پێی هەموو بەڵگەنامەکان هیچ تەئسیرێکی لەسەر باشووری کوردستان و خەڵکی کوردستان و بە مەنفی نەبووە، لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان نەبووە، بەڵکو زۆر جار چەک و چۆڵی خۆیان کە لە بەعسیان کردووە بەشی یەکێتی نیشتیمانی کوردستانیان لێ داوە و ئەم پەیوەندیانە بە نەزەری من جێگای ڕێز و ستایشە و. لە دەورانی ئێستایا بە نەزەری من یەکێتی نیشتیمانی کوردستان پاشەکشەی کردووە لەم پەیوەندیانە لەگەڵ هێزە سیاسیەکان و لەگەڵ خەڵکانی ئەم پارچەی کوردستان. ئەو بەو مانایە نیە کە پەیوەندیەکە نیە، بەڵام قسەکە ئەوەیە کە بێ یەکێتی نیشتیمانی کوردستان خۆی بە هێزی خەڵکی کوردستان بزانێ و داکۆکی لە مافەکانی خەڵکی کوردستان لە پارچەکانی تری کوردستان بکا، چ ئەوەی کە لە ڕۆژهەڵاتی کوردستان ڕووبەڕووی خەڵکی سیاسی، کۆڵبەر و هێزە سیاسیەکان ئەکرێ و چ ئەوانەی کە ئۆپۆزسیۆنن لە باشووری کوردستان و پێویستیان بە ئیمکانات هەیە، پێویستیان بە هاوکاری هەیە و پێویستیان بە دڵنەوایی هەیە و پێویستیان بە پشتیوانی سیاسی و عەسکەری هەیە، یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێ بێ سێ و دوو ئەمە بکا کە زۆر جار نەیکردووە و ئەمانە لە باکووری کوردستان چ ئەو فشارانەی لەسەر پارتی کرێکارانی کوردستانە و چ ئەو فشارانەی لەسەر هەدەپەیە، یەکێتی نیشتیمانی کوردستان لە دەورانی رابردوو زۆر باجی داوە لەم پێناوە، بەڵام پێویستی بە بەردەوامی هەیە، مەسەلەن یەکێتی نیشتیمانی کوردستان فڕۆکەخانەکەی لە سلێمانی داخرا، نوێنەرایەتیەکەی لە تورکیا داخرا و هەتا ئێستاش حکومەتی تورکیا رازی نەبوو بە کردنەوەی قونسوڵخانە لە سلێمانی کە لە هەولێر هەیەتی، لە موسڵ هەیەتی، لە بەسڕا هەیەتی، لە بەغا سەفارەتی هەیە. بەڵام بەهۆی ئەوەی کە پەیوەندی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر پارتی کرێکارانی کوردستان هەیە، ئەم پەیوەندیانە تورکیا پچڕاندوێتی. بەڵام بە ڕەئی من ئەمانە شەرافەتمەندانەیە ئەم پەیوەندیانە، مەسەلەن مادام لەسەر مەسەلەی داکۆکی لە پارچەیەکی کوردستانە، لەسەر خەڵکی کوردستان، لەسەر مافەکانی خەڵکی کوردستانە، با ببێ ئەمە بۆ ڕۆژهەڵاتیش دەبێ و لە ڕۆژاوای کوردستانیش بە ڕەئی من یەکێتی نیشتیمانی کوردستان لە دەورانی 2011 ەوە کە خۆسەری دیموکراسی و هێزەکانی پەیەدە دەسەڵات دەگرنە دەست، یەکێتی نیشتیمانی کوردستان لە چ لە شەڕی داعش چ لە پشتیوانی کردن دەور و نەخشی هەبووە. مەسەلەن ئێمە لە بیرمان دێ هێزەکانی دژە تیرۆری بەڕێز بەسەر پەرشتی بەڕێز کاک لاهور شێخ جەنگی هاوسەرۆکی ئێستا یەکێتی چەکی دانێ و هاوکاری کردن و پشتیوانی کردن و لە دەورانێکی ترە یەکێتی نیشتیمانی کوردستان پشتیوانی، بەڵام هەموو ئەم پشتیوانیانە بۆ ئەم پارچانەی کوردستان لە زەمەنی جەنابی مام جەلال زۆر باش بوو و زۆر بەرز بوو و زۆر مەسەلەن پێزانی بەو هاوکاریانە، مەسەلەن پەیوەندیەکانی لەگەڵ ئەو هێزانە، لەگەڵ کەسایەتیەکانی ئەو هێزانە کە لەم کتێبەیە کاک محێ باس کراوە کە مەسەلەن چۆن مام جەلال ڕێزی لێگرتوون و چۆن هاوکاری کردوون و چۆن مەسەلەن مەسەلەی بوونی ئۆپۆزسیۆنی پارچەکانی تری لە کوردستان بە شتێکی حەتمی زانیوە و هەرگیز نەچۆتە ژێر داوا و خواستەکانی ئەو وڵاتانەوە بۆی کە ئەم ئۆپۆزسیۆنانە بە هەر جۆرێک. بۆیە بە نەزەری من ئەوەیە کە یەکێتی ئەبێت چ ئەوەی کە لە ڕابردوو ئەم هێزانە کردویانە و چ لەوەی کە ئێستا حکومەت و باڵادەستە و ئیمکاناتی هەیە، ئەم ئیمکاناتە بەشێکی بە ڕەئی من ئەبێ بەشێکی بخاتە خزمەت هێزە سیاسیەکانی ئەم پارچانە و خەڵکی ئەم پارچانە و مەسەلەن ئەبێ ئەگەر قەرارە مەسەلەن من هاوڵاتیەکی سلێمانیم یا هەولێرم لە باشوری کوردستان ئەمە بۆ هاوڵاتیەکی سنە و سەقزیش ڕاستە، ئەمە بۆ هاوڵاتیەکی ئامەدیش ڕاستە و ئەمە بۆ هاوڵاتیەکی قامیشلوش ئەبێ دروست و ڕاست بێ. بە نەزەری من باشوری کوردستان یەکێ لەم بیرەوەریانەی کە لێرە گێڕدراوەتەوە پێم وایە کاک ئیبراهیمی عەلیزادە گێڕێتەوە، ئەڵێ لە یەکێ لە کۆنگرەکانی کۆمەڵە ئێمە مافی پەنابەری سیاسی بۆ خەڵکی باشوری کوردستانمان لە ڕۆژهەڵاتی کوردستان لە دەورانی ئەوەی کە ئەوان لەوێ دەسەڵاتیان هەبوو قبوڵ کردبوو لە ناو کۆنگرەکەیا کە ئەوە بە ڕەسمی بناسین. کەچی ئەڵێ جەنابی مام جەلال هەڵسا لە کۆنگرەکەی ئێمە بەشدار بوو، ئەڵێ پێی وتم جا من ئەگەر مافی سیاسی بێتم لە ئەوروپا وەریەگرم، بۆچی ئێوە ئەو شتانە ئەیکەن، یانی من چ پێویستم بەوەیە بێم لای ئێوە مافی پەنابەری وەرگرم یان قبوڵ کرێم یان چی، ئەوە وڵاتی خۆمە. دەی باشە هەر ئەو قسەی جەنابی مام جەلال ئێستا بێ جێبەجێ کرێ بۆ هەموو هاوڵاتیەکی کوردستانی ئێران ئێرە وڵاتی خۆیان بێ. پێ بەڵام بەداخەوە بە نەزەری من گرفتەیە مەسەلەن لە دامودەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان لێرە لە هەولێر لە دهۆک گرفتیان ئەخرێتە بەردەست و ئەم گرفتانە بە نەزەری من بەشێکی پەیوەندی بەو فشارانەوە هەیە کە وڵاتانی ئێران و تورکیا ئەیخەنە سەر هەرێمی کوردستان. من ئەڵێم پەیوەندی دیبلۆماسی هەرێم لەگەڵ ئەو وڵاتانە هەبێ، من ئەڵێم پەیوەندی و ئیعتیباری سیاسی هەبێ، من ئەڵێم مەسەلەن ئۆپۆزسیۆنی ئەم پارچانەی کوردستان هەبێ ئەم بارودۆخی هەرێمی کوردستان ڕعایەت کەن کە کردویانە، بەڵام خۆ ناشکرێ مەسەلەن تەسلیم بن، خۆ ناشکرێ مەسەلەن هەڵوێستیان نەبێ. بۆیە بە نەزەری من ئەو پەیوەندی دیبلۆماسیانە پەیوەندیەکی تەبیعی وەکو دوو ناوچە، دوو سنوور، دوو هەرێم، بەڵام نابێ لەسەر حسابی خەڵکی پارچەکانی کوردستان بێ و نابێ یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی قسەکە ڕوو لە ئەوە نابێ مەسەلەن هیچ دوودڵی هەبێ لە پشتیوانی کردنی چ هێزەکان چ خەڵکی پارچەکانی کوردستان. بەڵێ کاک ئەنوەر لە کۆتاییە پێم خۆشە پرسیارێکتان لێ بکەم مەسەلەی دیسان هەرچینەوە سەرەوە باسی پێشتر ئەوەی وا ئەو هێزانەی هێزی دەرەکی وەکو دەوڵەتەکانی ناوچە و حتا هێزەکانی گەورەی وەکو ئەمریکا و وڵاتانی تریش لەسەر مەسەلەی کورد حەسێبەکەن و لە هینەکانی خۆیانە لە. ئەو شتانەی کە بخۆیان لە ناوچدایان ناوە ئەیگونجێنن، لە حساباتی خۆیان ئەیگونجێنن. ئەمە لە چاو برۆڕەشی گەلی خەڵکی کورد نییە، بەڵکو لەسەر ئەو هاوپشتیە گشتیەیە کە خەڵکی کوردستان هەیانە. یەعنی ئەوان ناتوانن خۆ هەموو خەڵکی کوردستان لەناو ببەن. بۆیە هەتاکو ئەو پێوەندیە لەگەڵ خەڵک زیاتر بێت، ئێمە ئەتوانین بە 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 فارسی پێڵێن بە اعتماد بە نفس، بە سەر قایم بوون لەسەر خۆمان زیاتر بچینە پێشە و هاوکاری بکەین. دیسان بۆ ئەوە چەندێک ئەبێ هەوڵ بدرێت؟ دیسان ئەو پرسیارە ئەکەمەوە هەرچەند باستان کرد. ئەبێ شتای سەرەکی من بێ زەحمەت پێ بڵێ، شتی سەرەکی بۆ ئەوە پێوەندی نێوان دەسەڵات و جەماوەر زیاد بێ و ئەوە خەڵکی کوردستانەکانی کەش بیبینن بۆ ببن بە پشتیوان، بۆ ئەوە ئەبێ چی بکرێت بە کورتی زەحمەت نەبێ. وەڵا کاک محەی لە ڕاستیا ئەبێ مافی خەڵک بە ڕەسمی بناسێندرێ و ئەوەی کە خەڵک خواستێتی لە بە ڕەسمی ناسینی سیستەمی سیاسی و لە ئۆپۆزسیۆن بوون و لە لە مافی دەنگدان و لە مافی خۆ هەڵبژاردن و لە مافی خۆ کاندیدکردن بەهرەمەند بێ و لە خواستە سەرەکیەکانی کە وەکو وتم لە سیستەمی پەروەردە، لە بێهداشت و تەندروستی، لە ئاو و کارەبا و ڕێگاوبان کە گلەیی خەڵکە، ئەبێ هەموو ئەوانە بە نەزەری ئیعتیبار وەرگیرێ و لە ئازادیە سیاسیەکان و لە ئازادی عەقیدە و بەیان، ئازادی ڕۆژنامەنووسی و ئازادی ژنان، ئازادی گەنجان، لاوان، هەموو ئەوانە ئەبێ مەسەلەن بە ڕەسمیەت بناسرێ. ئێمە گرفتمان هەیە مەسەلەن بۆ مەعلوماتی جەنابت چەندی جار ئەوەمان باس کردووە، هەرێمی کوردستان لە ماوەی لە ماوەی 12 ساڵی ڕابردوو 1700 ڕۆژنامەنووس 1700 حاڵەتی ڕۆژنامە پێشێلکاری بەرامبەر بە 2000 ڕۆژنامەنووس کراوە، بەڵام یەک پۆلیسیش مەسەلەن نە زیندانی کراوە نە سزا دراوە. مەسەلەن ئەمە کە ئێمە مافی ئازادی کاری ڕۆژنامەگەری و خەبەرنیگاری و مافی سیاسی بە ڕەسمیە ناسین، کەواتە نابێ پێنج ڕۆژنامەنووس تیرۆر بکرێ و نابێ ئەو هەموو ڕۆژنامەنووسە لێ درێ سوکایەتی پێ بکرێ و هیچ سزایەکیش نەبێ. و لە هەرێمی کوردستان بە دەیان هەزار ژن کوژراوە لە دوای ڕاپەڕینەوە و بەشێکی زۆری قاتڵەکانی ئەمانە ئازاد کراون. بە نەزەری من ئەمە داخوازی خەڵکە. و مەسەلەن خەڵک ئەپرسێ بۆچی لە 1991 لە دوای ڕاپەڕینەوە هێشتا خزمەتگوزاریەکان وەکو پێویست نییە، ئاو وەکو پێویست نییە، کارەبا وەکو پێویست نییە. ئەمانە بە نەزەری من ئەگەر بار مەسەلەن ئێمە زۆر جار حکومەتی هەرێمی کوردستان بانگەشەوەی کردووە کە کوردستانەکەین بە دوبەی، لە ڕاستیە کوردستان ئاوەدانە لە چاو بەشێک لە وڵاتانی مەنتقەکە و ئازادی زۆرتریش تیایە، بەڵام هێشتا لە خواست تموحی خەڵکان نییە. بۆیە بە نەزەری من ئەوەی کە پەیوەندی هەیە بە خەڵکی باشووری کوردستان ئەوەیە کە خواستەکانیان، مافەکانیان، داواکانیان لەبەر چاو بگیرێ و خزمەتگوزاری باشتریان پێشکەش بکرێ و ئەوە بە نەزەری من وا ئەکا کە خەڵکی پارچەکانی تری کوردستانیش ڕوو لێرە بکەن و نەک بێن بۆ کرێکاری، نەک بێن بۆ ژیانیان دابین کەن. ئەبێ مەسەلەن ئەوان بە ڕەسمی بێ ئەوان لێرە وەکو هەر هاوڵاتیەکە گەوتم هەما هەموو مافێکیان هەبێ. مەسەلەن بۆچی تۆ هاوڵاتیەکی کاک محی کاتێک کە چوویتە سوید دوای ساڵێک دوو ساڵ ئیقامەتی پێدەن و پاسپۆرت و جنسیت بە ڕەسمی پێدەن، بۆچی مەسەلەن هاوڵاتیەکە لە کوردستانی ئێرانەوە دێ لە کوردستانی تورکیاوە دێ دوای دەیان ساڵ لە هەرێمی کوردستان ئێستا ئیقامەتی پێ نەدراوە، ئێستا جنسیەکی پێ نادرێ، ئێستا مافەکانی بە ڕەسمی ناناسێندرێ؟ بە نەزەری من ئەمە عەیبەیە بۆ حکومەتی هەرێمی کوردستان و ئەمە ڕاستە ڕەنگە هەموو خەڵکێک شیاوی ئەوە نەبێ، بەڵام مەسەلەن تۆ دام و دەزگات هەیە بێ مەسەلەن ئەمانە مەسەلەن بە فلتەری وردابەری ئەم مافانەی بە ڕەسمی بناسی و نابێ مەسەلەن ئۆپۆزسیۆنەکانی ئەم پارچانە لێرە گلەیان هەبێ یا مەسەلەن خواستەکانیان دابین نەکرێ یا مەسەلەن خەڵکەکانیان ئازار بدرێ یا خەڵکیان تیرۆر بکرێ و بە نەزەری من یەکێتی نیشتیمانی کوردستان ڕەغمی ئەوەی هێشتا هێزێکە توانای ئەوەی هەیە بتوانێت لە کۆمەڵگای کوردستان دەور نەخشی زۆرتر و جدیتری هەبێ و دیفاع لە مافەکانی خەڵک بکا، بە نەزەری من پێویستی لەگەڵ ئەوەشا بە پیاچوونەوە هەیە بەو کەم و کوڕیانەی کە هەیەتی و پێویستی بەوەیە کە سیاسەتی ڕۆشنتر، واقعیتر، پڕخزمەتگوزاریتر لەناو حکومەتا پێشکەش بە خەڵک بکا و پێویستی بەوەیە لەگەڵ هێزەکانی تر، لەگەڵ پارچەکانی تر دەست ئاوەڵاتر و سنگ و دڵفراوانتر بێ و بتوانێ لانیکەم بەشێکی زۆری ئارمان و ئامانجەکانی مام جەلال لەوانەیە ئەتوانێ جێبەجێ کا و جوێ کاتەوە. زۆر سپاس کاک ئەنوەر لێپرسراوی دەزگای ئایدا بۆ فکر و لێکۆڵینەوە بۆ بەشداریتان لەو بەرنامەیەدا زۆر سپاس. زۆر سپاس کاک محێ بۆ ئێوە بۆ تەلەفزیۆنی کۆمەڵە. بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی دیالۆگ. تا دیالۆگێکی تر ماڵاوا.